سڵاوتان لێبێ خوێندکارانی خۆشەویست، ئەمڕۆ باسی یونت سێی مۆرفۆلۆجی ئەکەین مەرحەلە دووی بەشی ئینگلیزی کۆلێژی زمان. من زوینزانە. با دەست پێ بکەین. دەرسی ئینگلیش وۆرد ستراکچەر ئۆتە مۆرفۆلۆجی لە چاپتەری سێهەمە لێکزیما فۆرمیشن. پێشتر لەوانەی پێشترە باسی لێکزیما فۆرمیشنمان کرد. با دەست پێ بکەین بە ئینترۆدەکشنەکە. Take a look of the word below. سێرێکی وشانی خوارەوە کە هەمویان وشەی قورسن بەعام بە ئاسانی ناخوێننەوانێ با تێبگەین بۆچی وایە. ئۆتۆکلیڤ، هێد برێکلێت، کۆنڤەرسیت، دیپاتیفیکیشن، ئۆڤەرسۆس، مەکدۆنالیزیشن ئەن وێب. ئێستا زیاتر باسیەکە شەرحی درێژەی پێ لە ناو سلایدەکانە. مەبەستی چییە لە وشانە؟ بۆچی وشە قورسانە دانراوە؟ You might now know exactly what they mean, but you can make a good guesses. تۆ لەوانەیە بزەبت نەزانی ئەو وشانی کە ئێستا خوێنمانەوانێ و کە هەبوو چی بن، مانای چی بگەێنە بزەبت، لەوانەیە بزەبت نەوزانیوێ، بەڵام ئەتوانیت پێشبینیەکی باشیان بۆ بکەیت. a good guesses یعنی لە مەشی خۆ تا بیری لە پێ بڵی لەوانەیە بەستی ئەوە بێت. ئەمە چۆن زانیمان؟ The reason is that they follow the rules of word formation in English. هۆکاری ئەوەی کە ئێمە ئەتوانین گێسیان بۆ بکەین بۆ ئەو وشانە لەبەر ئەوەی ئێمە بە دوای یاساکانی word formation-ەکەین لە ئینگلیشە، چۆنێتی دروستبوونی وشە. Once you know what the base، لەوانەیە بزانی چاوگەکەی چییە، بیسەکەی چییە، لە ڕێگەی ئەوە معناکەشی بزانی. The central bit of the word means you can often figure out everything else. لەوانەیە تۆ یعنی هەموو شتێکە بۆ دەرکەوێت تەنها بە ڕێگەی زانینی بیسەکەوە. We are going to look at the most common ways of forming new lexema in English. لە دوای ئەم بەشەی چاپتەر سێیە باسی ڕێگاکانی دروستکردنی لێکزمای نوێیە لە زمانی ئینگلیزیە، بۆیە ئەم بابەتە کەمێ قورسە و تکایە جوان گوێ بگرن. You will learn how to analyze words into their components parts, see how those parts are organized, and how the various parts contribute to their meanings. Kind of morpheme. جۆرەکانی morpheme. ئەن وێب لە ئەنوو وێب بەکارە. head bricklet، head to bricklet. McDonaldization، McDonald Asian. These pieces are called morphemes. The morphemes ئەم پێناسەیەشی هەیە بۆ زانیاریتان. The minimal meaningful units that are used to form word. بچووکترین و پڕماناترین یونتە کە ئەتوانین وشەی پێ دروست بکەین. Some of the morphemes in the above example can stand alone as word. wipe, head, bricklet، wipe, head, bricklet. ئەمانەی تر پێشگر و پاشگرن، بەڵام هەر بە مۆرفیم حسابن لەبەرەوەی مانایەکیان هەیە. ئەوانە کە بە تەنیا هێد و برێکلت و وایپەکە بە فری مۆرفیم بانگەکرێن، بەڵام ئایا ئەوانی تر بە چی بانگەکرێن با بزانین. The morphemes that cannot stand alone are called bound morphemes. کەواتە ئایز و ئۆیشن و ئەمانە bound morpheme. In the examples above, the bound morphemes are an, eyes, and Asian. Bound morphemes come in different variation. They can be prefix, أكري prefix بن, or suffix, أكري suffix بن, like those in above example. Prefix are bound morphemes that come before the base of the word. Prefix لە پێشی وشەکەوێت، بام suffix لە دوای وشەکەوێت are bound morphemes that come after the base. Together, prefix and suffix can be grouped together as affix. کەواتە prefix و suffix بە هەردووکیانەوە کاتێکە بەیەکەوە بن پێیانەوترێ affix. ئەمە گرنگە کە بزانی affix چیە. New lexema that are formed with prefixes and suffixes on a base are often referred to as derived words, and the process by which they are formed as derivation. ئێستا شتێکی گرنگ هەیە شەرحیەکەم بۆتان، تکایە ئاگادار بن.
ئێمە پێشتر باسی ئینفلێکشنەڵمان کرد، ئێستاش وشەی دەریڤێشنەڵ هاتە بەرچاومان. با بزانین جیاوازی چیە لە بینی دەریڤێشنەڵ و ئینفلێکشنەڵ. ئەمە زۆر گرنگە ئاگادار بن، زۆر یعنی گرنگە کە جیاوازەکەی بزانن، چونکە لە ئیمتیحانە لایەنی کەم بایدە دەرەجەی تێهاتەوانێ. ئینفلێکشنەڵ جیاوازی چێگە دەریڤێشنەڵ. لێرە کاتیگۆری ئەگۆڕە هیوشە، بەڵام لێرە کاتیگۆری ناگۆڕێ، عەفو، لێرە کاتیگۆری ئەگۆڕە. کاتیگۆری کەوتمان بەسمان لە چییە؟ کاتیگۆری مەسە ئەجەکتیڤێکی بە ناونەکەی بە ڤێرب بەو شێوەیە ئەوە کاتیگۆری ئەگەڵ لە دەریڤێشنەڵە کاتیگۆری ئەگۆڕێ. بەڵام لێرە کاتیگۆری ناگۆڕێت بە هیچ شێوەیە لە ئینفلێکشنەڵە. ناو هەر ناوە و هاوڵناو هەر هاوڵناوە و هاوڵکار هەر هاوڵکارە. وەکو کار ئەبێ بە کارس، ئەمە ئینفلێکشنەڵی بۆ کرا، بەڵام هەردووکیان هەم ناونن، بەڵام ئەم سینگولەرە ئەم پلورەڵە. پلەی پلەید هەردووکیان ڤێربن، بەڵام ئەمیان پرێزنتە ئەویان پاستە. ئەمە ئەو زیادانن، واتە ئەو ئەفێکسانن کە زیاد کرابێ بۆ وردێک کاتیگۆریەکەی ناگۆڕە. و لێرە هەتێ بینیەکترمان هەیە بۆ ئینفلێکشنەڵ تەنها یەک پاشگر زیاکرێ یا پێشگرێک، یعنی تەنها هەر یەک شتی بۆ زیاکرێ لێرە. بەڵام لێرە ئەکرێ پاشگریش و پێشگریشی بەدڵی خۆ بۆ زیاد بکەیت، هەبێ و لەسە مەسەلەن هاپی بۆکو بۆ بە هاپینەس، مام ئەتوانی پێشگریشی بۆ زیاد بکەین، بڵێن هاپی ئەبێکەین بە ئەن هاپینەس. خۆ بەس هاپی خۆی لێرە ئەجەکتیڤە، لێرە بۆ بەناون هاپینەس، ئەتوانی ئەنیشی بۆ زیاد بکەی ئەن هاپینەس. بەڵام پلەی کە یەکەی بە پلەیت ناتوانیت تاوە پاشگری زیاتری بۆ زیاد بکەی یا پێشگرێک یا شتێکی وا. کارس بۆ شێوەیە ئەوە جیاوازی بینی دەریڤێشنەڵ و ئینفلێکشنەڵ بوو، ئاگادار بن. با بینەوە سەر بابەتەکەی خۆمان. وتمان derive word and the process by which they are formed as derivation. For example, wipe is the base of unwipe. Wipe basically وشەی unwipe. And McDonald is the base of McDonaldization. Frequently, the base is a free morpheme as it is in the two cases. Base كان McDonald و whip free base. ئێستا کە باسی دەریڤێشنەڵمان کردوتمان کاتیگۆری ئەگۆڕێ. ئێستا بۆ نمونە whip لە بۆ unwhip، whip لێرە ناونە، لێرە ئەجەکتیڤە، کەواتە کاتیگۆری گۆڕە، کەواتە چی لێ بەسەر هاو؟ دەریڤێشنەڵی لێ بەسەر هاو. بەو شێوەیە ئێستا باسی ئەوەمان کردوتمان morphology make a distinction between affixes and bound bases. با بزانین bound bases چیە. پێشتر تۆزی پێشتر باسی affixesمان کرد چکە چیە، بەڵام باسە بزانین bound base چیە. are morphemes that cannot stand alone as word but are not prefix or suffix. بەڵام نە prefixن نە suffixن. ئێستا تێدا نەگەیم چۆن. بۆ نمونە ئەڵێ bound bases such as path or derm. هەمسن pathology path bound base لەبەر ئەوەی معنایەکی خۆی هەیە، قوڵە لە ناو خۆیە، بەڵام ڕاستیە path نە پێشگرە و نە پاشگریشە، بۆیە اینجا فریژ نییە، لەبەرەوەی ناتوانین هەر path بەتەنیا دابنی لە ناو لانگویجە، بۆیە bound base. ئۆلۆجیش pathology path bound base، ئۆلۆجەکەش هەر bound base لەبەرەوەی پاشگر نییە، بەڵام مانای خۆی هەیە بەتەنیا، بەڵام ناشتوانە بەتەنیا بێ لە ناو زمانە، بۆیە ئەویش bound base. یان psychopath بۆ شێوەیە، dermatitis ئیندۆدێرم. اینجا بەڵام چکە هەرکاتدان و معنایەکی خۆی هەیە. بۆ نمونە دێرم بۆ شتە تەندروستیەکان بەکارێت، ئیندۆدێرم بەواتای شتی مستەڵەحێکی طبیەت بۆ شێوەیە. بۆیە لێرە بۆمان دەرەکەوێت کە باوند مۆرفیم شتێکە و باوند بیسە شتێکی ترە. باوند مۆرفیم بۆ نمونە وشەی وەکو ئەن و ئایز و ئیشن، بەڵام باوند بیسز وشەی وەکو پاث و ئۆلۆجی و سایکۆ و دێرم و ئیندۆ و ئەمانە کە هەر مانای سەر بەخۆی خۆیان هەیە. ئەمان باوند بیسن، ئەوەی تریان باوند مۆرفیم بوو. Why not call bound bases respectively a prefix and
suffix بۆچی بە bound bases نەڵێن prefix and suffix. These morphemes seem to have far more substantial meanings than the average affixes does. کەواتە ئەڵێت مانای زیاتر ئەبەخشێ bound bases لە چاو affixە کەەوە لەوتە ئەو مانایی کەم affix ئەیبەخشێ. بۆ نمونە unhappy یا unweb simply means not ئەن بە واتای معنای نۆتێت کاتێکە ئەنەخیتە پێژیان پاش شتێکەوانە هەر ئەخریتە پێش شتەکانەوە هینە سەفێکسە بە واتای نەتێت. یا بۆ نمونە ریدش یان وۆرمش ish means sort of کەواتە ئەمە جۆرێک لەوانە کار ئەو ئیشە و کابینی باش شتێکەوانێ ئەکسەر ئەزانین ماناکە چیە ینی زۆر بە ئاسانیە ماناکەی زۆر قوڵ نییە بەڵام بۆ نمونە psycho means having to do with the mind کاتێکە وشەی psycho ئەبینین لەگەڵ شتێکە یەکسەر لایەنی دەرونی و ئەقلیە تەمێشکمانەوانێ کەواتە ماناکەی قوڵترە مثل psychopath psychology یانی دەروون زانی بەو شێوەیە. ology means the study of مەسەڵەی psychology واتە study of psycho یانی یان دەروون. path means sickness واتە psychopath یانی نەخۆشی دەرونی هەیە. derm means skin طبیە زیاتر. itis means disease واتە یعنی کارەسات کەواتە مانای زۆر قوڵتریان هەبوو لە ئەن و ئیش و ئایز و ئەیشن و ئەوانە بۆیە پێیان ناوترێ affix پێیان ناوترێ bound bases و لێرە لەم هەیکەلە بە جوایین ڕوون کراوەتەوانێ مۆرفیم ئەم جۆرانە هەیە یا فری مۆرفیممان هەیە ئەم باوند مۆرفیم affix و بیسی لێ بێتەوانێ بیسەکە و کودەرم و ئیندۆ ئەوانەیە کە باسمان کرد باوند بیس بەڵام باوند مۆرفیم پریفکس و سەفێکسن نوع کۆمەڵە جۆی تریژ هەیە لە چاپتەری پێنجەمای خوێنین زیاتر ئەچین بووی بەو شێوەیە. فری مۆرفیمەکەش هەر ئەوە بوو مەسەن هەوڵوەکو وشەی ڕێدیە لە وشتی لەو بابەتانە هەمووی وشەیەکی ئاساییە کە مانای خۆی هەیە لە ناو زمانە ئەوە پێوترە فری مۆرفیم. affixtion word formation rules prefix and suffix usually have special requirements for the sort of bases they can attest to. Some of these requirements concern the phonology sounds of their bases and other concern the semantic meaning of their bases, but the most basic requirements are often the syntax part of speech or category of their bases. كواتا لبو affixtion للري زیاتر گرنگی بەلایانی کاتیگۆریات ئێستا چۆن بابیزانین. The suffixness attached to adjective as the example in A show but not to verb or nouns as in B and C example. لە A ئەڵێنس an adjective وەکوڵ redness, happiness, woolness, commonex بەڵام بۆ نمونە ئەگەر نێس بکەینە سەر ناونێک هیرنس ئەدینس جیرافینس ناگونجێت کەواتە ئەم پاشگیری نێسە هەر زیاتر چوە سەر ئەجەکتیڤ ناچێتە سەر ناون ناچێتە سەر ڤێربیش بۆ نمونە نێس با بخەینە سەر ڤێڵەڕە نێس ویگلنس یاون نێس گونجاو نییە موشانە کەواتە ئەچێتە سەر ئەجەکتیڤ. خۆی بەعام بۆمان دەرەکەوێت یعنی ئەم پەڕەیە باسیشی کرد باسی ئەوەی کرد کە تەنها گرنگ نییە مەسەلەن هینە تەنها پاشگر و پێشگرەکان زیاکەنە بێ بە گرنگی لە ڕووی سەمانتیکی شەوە گرنگی پێبین واتە لە ڕووی ماناوە و ئەگەینە کۆتایی بۆ نمونە the prefix an attached to adjective where it means not and to verb where it means reverse action but not to nouns. بۆ نمونە ئەن بۆ
adjectivish زیاد بێ بۆ verbish زیاد بێ بەڵام ناگونجە بۆ noun زیاد بێ وەکو بۆ adjective ئەڵێ unhappy ئەوە تاوا کێشەی نییە بۆ verb ئەڵێ untie untwist undress unsnap بەڵام بۆ noun کاتێکێتە سەرەوەی noun ئەنی بۆ زیاد بکەی unshare ناگونجێ مەسەلەن بڵێ ئەمە یعنی unshare گونجاو نییە یان ungiraffe گونجاو نییە هەر یان بۆ نمونە word formation rule for eyes ئەمان جۆرێک پاشگریترە کە ئەبێ یاساکە بزانین ئەڵێ rule for eyes final version eyes attached to adjective or noun of two or more syllable where the final syllable does not bear primary stress for a base x it is produced verbs that mean make and put into x بۆ شێوەیە و کۆمەڵێ نمونەمان هەیە لە سەرۆسەر ئایز و ئیفایش بەڵام ئایزەکەڵێ بۆ ئەجەکتیڤ مەسەلەن civilize idolize finalize romanticize tranquilize بەو شێوەیە یان ئەتوانی لێ بیخێتە سەر ناو هەوڵناو بەڵام بۆ ناوەکانیش بۆ نمونە crystallize hospitalize بۆ شێوەیە animalize بۆ شێوەیە ئەمە زۆر گرنگە بیزانن word structure واتە هەیکەلی وشەیە ینی تۆ چۆن بزانی ئەمە زۆر گرنگە بیزانن چکە لە ئیمتیحانە بۆ تەرنێتەوانە ئەڵێ consider a word like unhappiness یعنی بیرێکی لێ بکەرەوە لە وشەیەک وەکو unhappiness which of the affixes the prefix an or the suffix ness attaches first to the word happy ئەڵێت کامیان پاشگەری ئەنیان پێشگەری ئەنیان پاشگەری نێس یەکەم جار زیاد کراون بۆ وشەی هاپی کە بیسەکەی ئەمە تۆ لە ئیمتیحانات بێتەڵە کامیان یەکەم جار هاتوو ئەبێ لە ڕووی سەمانتیکەوە بیزانی we could represent the order of attachment as if word really were unknown with the base in the innermost layer and each affix in its own succeeding layer ئێستا بۆ نمونە بۆ وشەی unhappiness ئەنەکە یەکەم جار هاتۆ بۆ هاپیەکە و پاشان نێسەکە بۆچی بەچی ئازانیمان لەبەر ئەوەی unhappy وردێکی ڕاستەقینەترە جیاتی happiness هەر بڵێ happiness سەرەتا بۆ دەرەکە ئەنەکە بەقوترە بۆی ئەنەکە یەکەم جار هاتووە unhappy اینجا نێس linguistics and tree linguistics not generally being particularly artistic prefer to show this relationship as trees that look like this بۆ نمونە وتمان unhappiness ئەن و هاپێکە بەیەکەوە ڕەبتەکەینەوانە لەبەرەوەی ئەنەکە سەرەتا چوتە سەر هاپێکە چۆن بڵێ تری داگرام لە خوارەوە دەست پێەکات یعنی ئەمە دارێکە لە خوارەوە دەست پێەکە بۆ سەرەوە نەک لە سەرەوە بۆ خوارەوانێ هاپی ئەجەکتیڤە ئەنەکەش ئەفێکسە بەیەکەوانێ وشەیەک دروستەکەن ئەجەکتیڤێکتر دروستەکەن نێسەکەش هەر ئەجەکتیڤ هەر سەفێکسە اینجا دوای ئەوە بەیەکەوانێ ناونێکیان دروست کرد کە unhappiness بۆ شێوەیە Similarly, we may represent the structure of a word like repurify as in the following. Purify سەرەتا هاتوو ئینجاریەکی بۆ زیاکراوە و بۆی ئەو دوانە ڕەبتەکەن بەیەکەوانێ بە verb purify اینجا ریەکەش بەیەکەوە اینجا بە repufy هەمووی بەیەکەوانێ گرنگە بزان چۆن ئەمانە دروستکەن لێرەوە هاتینە سەر بابەتە قورسەکەی کە زۆر گرنگە بیزان و لەبەریشی بکەن بۆ ئیمتیحان بە دڵنیاییەوەتەوانێ What do affixes mean? Affix واتە چییە؟ When we made the distinction between affixes and bound bases above, we did so on the basis of a rather vague notion of semantic robustness, but bound bases in some sense had more meat to them than affixes did. Let us now attempt to make that idea a bit more precise by looking at typical meaning of affixes. واتەکانی affixes
what do affixes meaning? In some cases, affixes seem to have not much meaning at all. Consider the suffix in the following example. بعد قطي suffix كاني following example أنا ببينين تكوي ما واحد كم معناه زور نابخش بونمونا Asian examination destination realization construction يعني meant يعني all يعني IT يعني ناس أمانيكا إيزانين أم باش جرانا. Affixes like this are something calling transpositional affix, meaning that their primary function is to change the category of their bases without adding any extra meaning. بواتای چیت بواتای اموشه transpositional affixes أما گرنگە بیزان چکە لە ئیمتحانە یەتەوانێ بە بۆشایی بۆتان یا شتێکی لەو بابەتە کە ئیشی چیە transpositional affixes ئەوەیە کە کاتیگۆری ئەگۆڕێ بەڵام مانا ناگۆڕێت. Contrast transpositional affix with affixes like those in the following words. سەرنجی ئەم transpositional affixانە بە لە وشەکانی لە موشانی کە لێرەیان بۆ نمونە EEE employ, rectroy, deportee, inductee, shoalies, trillies بۆ شێوێ double E كان lease يعني re-hate, re-raid, re-wash. These affixes seem to have more semantic meat on their bones. So to speak E on a verb indicates a person who undergoes an action. Less means something like without and re means something like again. كواتي اللي راح سكي للروي مناوى هنقول زيادة. Semantic categories of affix. في أكاني semantic لا هي affix. Language frequently have affixes that fall into common semantic category. Among those categories are جۆرەکانی category affix, personal affix, negative and private affix, prepositional and relational affix, quantitative affixes, evolutive affixes. كواتە ئەمە جۆرەکانی semantic category of affix بوو ڕووی سەمانتیکەوە ئەم جۆرانە پێویستەکە لە بەرمان بێ لایەنی کەم نمونونەکانی بۆ نمونە personal affix ER و double E بۆ زیاکرێ negative and private affix بەواتای negative واتە not n هەر شتێک کە بەواتای نۆتێت n in none بەکارێت privative بەواتای without یێت واتە هەر شتێک کە بەواتای without بێت وەکو less و d پێویستەکە ئەمانەمان لەبەر بێت. Prepositional and relational affixes. Prepositional واتە بەپێی شوێنەکە نازام گەلێم تێگەنیان یعنی هەر بەکو preposition in و on و out و ئەوانە بەڵام ئێستا بۆ over بۆ واتایەت وەکو overcoat overfill ئەوە شێوانە یان out ئەمانە prepositional. Quantitative affix کەواتە ئەمە بە عەدە ینی بە ژمارەیە بە ژماردن مثلا full یعنی پڕە multi یعنی زیاد کراوە بۆی بۆ شێوەیە یان ری لە بەواتای دووبارەکردنەوەی شتەکەیت مثلا repeated ئەوە ئەکشنێکە فوڵەکە وەکو handful helpful ئەمە quantitative affixە گرنگە لەبەرتان بێ ئەم نمونانە. Evaluative affixes evaluative واتە شتێک کە تەقییمێکی بۆ بکەی ئەم evaluative زۆر گرنگە لەبەر ئەوەی جیاوازیەکە لەگەڵ ئەوانترە ئەم شتێکی زیاتری تایە کە قورستریشە. Evaluative affix consists of diminutive
diminutive بەواتای چیە دواتە سیغەی کەمکردنەوە ئەمە تەقییمی شتێکاکە یعنی چۆن بڵێ تەقییم لە زمانی کوردیا بە کوردەکەی نایزانم ڕاستەکە بەڵام هەوکو هەڵسەنگاندن تەقییم بەواتای هەڵسەنگاندنیە diminutive واتە سیغەی تەزغیر واتە کە من هەڵسەنگاندنێ بکەم بۆ شتێک هەوڵ بەم کەمی کەمەوە شتە بچووکی کەمەوە وەکو لێت بەڵام augmentative مان هەیە augmentative مان هەیە کە ئەمەیان سیغەی تەکبیرە ئەمەیان بۆ گەورەکردنی شتێک کاتێک هەڵسەنگاندنی بۆکە وەکو مێگا ئێستا لێت بۆ نمونە لێت as in booklet or droplet ئەمانە هەوڵیە booklet یعنی شتێکی بچووکتر لە بووک مێگا وەکو مێگاستۆر مێگابێت مێگاستۆر یعنی دوکانێکی زۆر گەورە سیغەی گەورەکردنە هەڵسەنگاندێک بۆ گەورێ diminutive and augmentative frequently bear other notes of meaning کەواتە diminutive لەگەڵ augmentative مەبەستی لەوەیە کە جیاوازیە زۆر وردەکان هەڵەگرێ لە ماناکە یا بە شێوەیە کە بە شێوەیەکی باشتر بتوانیت تعبیر بکەیت لە قسەکانی کاتەوە بیکەی For example, diminution of often convey affection or endearment. Augmentatives sometimes have pejorative overtones. مەبەستی ئەم ڕستەیە زۆر گرنگە بیزانن مەبەستی ئەم ڕستەیە چییە؟ مەبەستی ئەم ڕستەیە ئەوەیە diminutive معنای ئیجابی هەیە معنای پۆزیتیڤ وشتی باش ئەیە بەڵام augmentative معنای سلبی هەیە زۆربەی کات بەوەیە ئەی ناسنەوانی و پێویستەکە بزان جیاوازی ینی ئەم قسەیە بزان diminutive لەگەڵ augmentative و سپێڵەکانیشیان بزانن چکە لە پرسیار وشە دێتەوە لە ئیمتیحانە اینجا وا لێرەیە هاتینە سەر بابەتی word formationەکەی کە سەرەتا باسمان کرد word formation how are new word created چۆن وشەی تازە دروست دەکرێ we already saw on very common and productive process that is derivation سەرەتا باسی derivation و inflectionەڵم بۆ ئێوە کرد جیاوازیەکەشمان باس کرد derivation ئەوەیە کە کاتیگۆری ئەگۆڕێ بۆ نمونە هاپی کاتێکی بە هاپینەس هاپی خۆن ناونەکەیکە بە هاپینەس بە ئەجەکتیڤ کەواتە کاتیگۆری گۆڕا کەواتە لە ڕێگەی derivation گۆڕا و ئەم بەش نمونەکانێتی printable and true and popular بۆ شێوێ what other processes are there چگە لە derivation بۆ دروستکردنی new word how are new words created ڕێگاکانی ترچین یەکەم دانە compunding ئەبێ ئەمەشمان لەبەر بێ compunding are words that are composed of two or more spaces roots or stems کەواتە خۆی شتێکتان پێ بڵێم compunding بەواتای وشەی لێکدراویەت ئەو ڕێگایە کە بۆ دروستکردنی وشەی تازە کە گرنگە بیزان In English, we generally use three bases to compose compounds as the following examples show. کەواتە لە زمانی ئینگلیزیە بە شێوەیەکی گشتی free base بەکارهێنین بۆ دروستکردنی compounds کەواتە لە دوو free base پێوێت عادەتەن بۆ نمونە compoundسی کە لە دوو ناوپێک بێ وەکو windmill, dog bed, bookstore بەو شێوەیە بەڵام کۆمپاوسمان هەیە لە دوو ئەجەکتیڤ پێکهاتووە وەکو ice cold یان blue green یان red hot ئەمانە هەردووکی وشەکە ئەجەکتیڤ بوون ئەتوانین کۆمپاوندیز دروستکەین لە ئەجەکتیڤ و ناون ئەواتە هاوڵ ناو ناوێک وەکو green house, blackboard, hard hat بۆ شێوەیە یان کۆمپاوسمان هەیە لە ناوێک و پاشان هاوڵ ناوێک وەکو sky blue, cherry red, rock hard ئەوە بابەتی compound بوو Some other example for compounds earkiss, moonshot, waterbed, upfront, color code, computer-like, Facebook, and ringtone. When do we have a compounds? چکاتێک پێویستمان بەوە هەیە کە compoundsمان هەبێ we can test for whether a sequence of bases is a compound by seeing if a modifying word can be inserted between the
two bases and still have the sequence make sense. If a modifier word cannot sensibly be inserted, the sequence of two words is a compound. کەواتە تۆ بەچی ئازانی ئەمە کۆمپاوندیاننا دوو شەیەکی لێ دراوە ئەگەر وشەیەکی ترە کردە بینیانەوانێ و معناکەی تێک نەچوو ئەوە کۆمپاوند نییە بەڵام ئەگەر وشە کردە بینیانە و معناکەی تێکچوو ئەو کۆمپاوندە بۆیە دڵنیابیتەوە کە ئەم وشەی کاتە کۆمپاوندە. ئەم تاقیکردنەوەی this test confirm that both apple pie and apple cake are compounds in spite of their differing stress. يعني سەرەتای ئەوەی کە سترێسەکانیان جیاوازە. In neither case can we insert a modifier like delicious between the two stems. Apple delicious pie and apple delicious cake are equally peculiar. تایبەتمەندن. ئەگەر وشەی delicious بخەینە بینیانەوانێ تایبەتمەندی پێبەخشە. Compound structure واتە هەیکەلی compound. We can look at compounds as having internal structure in precisely the same way that derived words do. We can represent that structure in the form of word trees. The compounds windmill and hard would have the structure in the following. مثلا windmill هەردووکیان ناونن ئیتر بە ناونێکی تر و ئەوە ستراکچەرەکەیانە مثلا هات بەڵام هات ناونە هارد ئەجەکتیڤە بامبێک و ناونێکی تر دروستەکەن ئەوە ستراکچەرەکەیەکی کۆمپاوند. Compounds need not be limited to two base. مەرج نییە کۆمپاوند تەنها دوو free base هەبێت هەر ئەوە دوو شۆک و نمونانەی تر ئەکرێ زۆر زیاتر بێ. Compound is what is called recursive واتە دووبارەکردنەوە process in the sense that a compound of two bases can be compounding with another bases and this compound with still another base so that we can eventually obtain very complex compounds like ئەتوانین زۆر کۆمپاوندی کۆمپلێکس دروستکەین وەکو paper, tool, dispenser, factory, building, committee, report. ئێستا بێت لە پیپەرەکە و دەست پێ بکەیت پیپەرەکە اینجا تۆڵەکە دیسپێنکە factory, building, community, report بۆ شێوەیە دروست بووە ئەوەتە بەو شێوەیە کە ئەمانە زۆر کۆمپلێکسن معقدن يعني. Some compounds can be ambiguous يعني ئەها شتێکی غاموزە يعني ناتوانین لی تێبکەی and therefore can be represented by more than one structure. For example, the compounds arctic, cat, observer might have either of the following structure depending on the intended meaning. بەپێی ماناکە ئەکرێ یەکێ لەم دوو هەیکەلە ڕاست پێ بووی بەپێی ئەو مانایی کە کەسەکە وتوێتی لە کۆنتێکسەکە ئەکرێ یەکێ لەم دوو هەیکەلێ هەبێ بۆ نمونە ئارتیستیک کاتەکە یەکەم جار هاتبێ اینجا ئۆبزەرڤەر یان کات ئۆبزەرڤەر هەبێت اینجا ئارکتیکسەکە. As we studied before, English has bound bases ئەوەی کە باسمان کرد as well as free bases and when we put two bound bases together as in the following example we might call this form compounds as well. ئەتوانین ئەگەر دوو bound bases بخەینە لایەکەوە ئەتوانین بە هەمان شێوە پێیان بڵێین bound base. Some linguists call them neoclassical ئەم وشەیە گرنگە کە ئەڵێت لینگویستیکەکان بە خستنە پاڵی دوو bound base بەیەکەوانێ پێوترێکی neoclassical compounds as the bound bases usually derive from Greek and Latin. ئەمە لە گریک و لاتینەکانەوە بەکارهاتوە زیاتر.
اینجا وا خەریکە ئەگەینە کۆتایی types of compounds ئەمە زۆر گرنگە هیتریش ماوە بەڵام یعنی هەر ئەمە آخر شتەکە شەرحیەکەم ئەمڕۆ ئینشاءڵڵا دەرسی داهاتوو تەواویەکەم بۆتان. Type of compounds. In order to explain the various types of compounds, we need to introduce this term. The head of the compounds. Head يعني چی compounds. In compounds, the head is the element that serves to determine both the part of speech and the semantic kind denoted by the compounds as a whole. For example, in English, the basis that determines the part of speech of compounds such as greenhouse or sky blue is always the second one. هەمیشە part of speech دووەم وشەی یان آخر وشەی وشە لێکدراوەکان و compoundsەکانە. The compounds greenhouse is a noun as house is and sky blue is an adjective as blue is کەواتە بەهۆی part of speechەکە کە وشەی دووەمە بە وایە بۆمان دەرەکەوێت کە شتەکە هەمووی ئەبێ بەچی. greenhouse چونکە house green adjectiveە house ناونە بەڵام بەهۆی هاوسەکەەوە چووکە ئەو part of speechەکەیە هەموو ڕستەکە بێ بە ناون بۆ شێوەیە. Similarly, the second base determines the semantic category of the compounds. In the previous example, greenhouse type of building and sky blue is color. کەواتە هەر بەهۆی part of speech کە وشەی دووەمی یا وشەی ئەخیری compound دەکات لایەنە سەمانتیکەکەشمان بۆ دەرەکەوێت نەک کاتیگۆریەکە بەس. لە ڕێگەی دووەمدانەوە بۆ نمونە greenhouse چونکە house part of speechەکەیەتی کەواتە ئێمە تێگەین کە باسی هاوسەکە واتە building. sky blue کەواتە باسی کەلەرەکە مۆزوعەکەمان لێرە ڕەنگە چونکە part of speechەکە وشەی ئەخیرە blue هاتوو باوەگەی بوو تا blue sky ئێمە ئەمازانی کە باسی سکایەکە جۆرێک لە ئاسمانە بەو شێوەیە. English compounds are therefore said to be right-headed کەواتە هێدەکە دایمە لە لای ڕاستەوەیە یعنی ئەخیردانە لە کەواتە کە دووەمدانەکە چونکە ئینگلیزی لە چەپەوە نووسرێ بەرەو ڕاست واتایکی واتە ئەوەی کە لای ڕاستە وەنمونە greenhouse house لای ڕاستە ئەوە هێدەکەی و ئەوش part of speechەکەیە. و تێبینیەک تریشم هەیە بۆتان لەسەر ئەم بابەتە کە لەناو کتێبەکەیان نییە بە هەر بیزانن. هەنێ حاڵەتی شاز هەیە کە هێدەکە ناکەوێتە لای ڕاستەوە بۆ نمونە وشەیەک و mother in law هێدەکە ئەکەوێتە لای چەپ. اینجا بەچیە تۆ هێد بناسیتەوانێت چکە لە بەشک لە هەنە حاڵەتا بگەوێتە لای چەپ یا لە سەرتاکە بێت تۆ ڕستەکە ئەهێنی سنتنسەکە ئەیکەی بە plural بۆ نمونە ئێستا mother in law ئەگەر بیکەین بە plural ئەڵێن mothers in law mothersەکە ئێستاکەی وەرگرکەواتە motherەکە هێدێ. بەڵام بۆ نمونە ئەڵێن sky blues واتە ئاسمانە شینەکان کەواتە بلووەکە هێدەکەی لێرە بان لێرە مۆدەرەکە هێدە. ئەمە بابەتێکی زۆ گرنگە تایپەکانی compounds. 3 type of compounds ئەبێ لە بەرتان بێ کە چیە. Attributive. We can also classify وەکو تەصنیفکردن compounds more closely according to the semantic and grammatical relationship holding between the elements that make them up. ڕووی معنە و گرامەرەوانێ. Attributive compounds چییە؟ In an attributive compound, the non-head acts as modifier of the head. کەواتە لەناو attributive ئەوەی کە head نییە ئەبێ modifier بۆ head. بۆ نمونە school book school modifier بۆ head کە بووکەکە هێدەکەی کە وتمان head زۆربەی کات ئەکەوێتە لای ڕاستەوە. Coordinative compounds. In coordinate compounds, the first element does not modify the second. کەواتە لێرە یەکەم وشە modify دووەم وشە ناکە instead the two have equal weight. هەردووکیان هەمان وەزن و قورساییان هەیە. ئەمە جیاوازیەوە لێرە وەزن و قورساییەکان وەکو یەکتری نییە. school modifier بۆ book school مۆزوعەکە لێرەیە بووکە بووک هێدە بەڵام لێرەیە شتێک نییە بە ناوی هێد و modifier
بەڵام هێدەکە دایرەکتەرە بۆ نمونە دایمە وشەی دووەم هێدە producer director prince consort blue green blue green هەردووکیان هەمویان هەرێک شتن doctor patients کەواتە coordinative بە چی مناسینەوانە the two have equal weight هەردووکیان هەمان ویتیان هەیە subordinative ئەمەیان in subordinative compounds one element is interpreted as the argument of the other usually as its object. The typical this happens when one element of the compounds either is a verb or is derived from a verb. كواتە فەرقی subordinative چییە لەگەڵ ئەوتوانەی ترە لێرە عادەتەن هێدەکە لە ڤێربێکەوە هاتووە یعنی ڤێربی تیایە ئەوانەی تر ڤێرب نەبوونیان ناون بوونیان ئەدجێکتیڤ بوون وەکو تراک درایڤەر هاند میکسەر لیۆن تەیمەر ئەمانە ڤێربن هێدەکانیان ڤێربن درایڤەر میکسەر تەیمەر ئەمانە ڤێربن ناون نین یان ئەدجێکتیڤ نین subordinative ئەوەیە we can further divide attributive coordinative and subordinative compounds into endocentric or exocentric variants ما بەس چیە لێرە ئەمە زۆ گرنگە ئەڵێ ئەم دانەش هەرسێکیان attributive و coordinative و subordinative هەرسێکیان ئەوانیش ئەبن بە دووشتۆ ئیندۆ و ئیکسۆ endocentric لەگەڵ exocentric بەڵام ئێمە کورتیانەکەی نۆڵێن ئیندۆ و ئیکسۆ in endocentric compounds the referent of the compounds is always the same as the referent of its head as in the following کەواتە لە ئیندۆیە وەکو attributive لە ڕووی بۆ نمونە attributive جۆری ئیندۆ وەکو windmill greenhouse sky blue بەڵام لە coordinative وەکو producer director blue green بەو شێوەیە ئێستا بە ئیندۆ کەواتە هێدەکە کەمێڵە بۆ نمونە لێرە define the meaning ماناکە شەرحەکە بەڵام ئیکسۆ هی ناکات ئیکسۆ هین ناکات بۆ نمونە بەڵام دیفاینی مینینگەکە ناکە ئێستا باسی ئیکسۆشەکەین بەڵام تێبینیەکی بچووک لەسەر ئیکسۆ بۆ نمونە وەکو ئەم تێبینی کە لێرە نووسیومە لە سکوڵ بۆی کە بۆی هێدەکەیە کەواتە هەموو کۆمپاونەکە تایپێکە لە بۆی سکوڵ بۆ یعنی واتە کوڕی مەکتەب نەک مەکتەبی کوڕان تایپێکە لە بۆی بەڵام لە وشەی پیک پۆکێت کە پۆکێت هێدەکەیە چکە ئەو لای ڕاستە بەڵام هەموو کۆمپاونەکە تایپێک نییە لە پۆکێت مەسەلەکە لێرەیە لە پێوشەی پیک پۆکی تا مەسەلە گیرفان نییە بابینە ئێستا باسی ئیندۆمان کرین جایەنە سەر ئیکسۆ شتێکی زۆر گرنگ هەیە پێویستەکە لەبەرتان بێت چکە تۆ لە ئیمتیحانە in exocentric compounds the referent of the compounds as a whole is not the referent of the head کەواتە ریفرێنتەکە یعنی مۆزوعی سەرەکی هەموو کۆمپاوندەکە ڕەبتی نییە بە هێدەکەوانێ وەکو وشەی وەکو ئێرهێد میدهێد bird brain as clown parent child doctor patient pickpocket cut press lava beetle واتە Italian it is wash dishes بۆ نمونە wash dishes باسی لە شێوازی شتنێکی معەن ناکە شتێکی وە بەو شێوەیە ئێستا ئەم خشتەیە پێویستەکە لەبەرتان بێ هەنووسراوە کۆمپاوند سێ جۆر کۆمپاوندمان هەیە attributive coordinative subordinative ئیندۆیان هەیە و ئیکسۆیان هەیە ئەمە نمونە ئیندۆکەیتی ئەمە نمونە ئیکسۆکەیتی و ئیندۆ ئیکسۆ پێویستە لەبەرتان بێ ئەگەر نمونونەکان لەبەرکەنەوە باشتریشە و
من ئەمڕۆ کۆتایی ئەهێنم بە بابەتی مۆرفۆلۆژی ئەمڕۆ کاتێک خۆش بۆ هەمووتان و ئینشا دەرسی داهاتوو تەواو یەکەین.